سڵاڤ و ڕێز و گەلەک بەخێر هاتن تەماشاکردنا کورد کونەکشن بینەرن هێژا ژ ئیرۆ پێڤە هەموو ڕۆژێن سێشەم و ڕۆژێن هەینی کورد کونەکشن ڕاستەوخوا ژێرە لە دەنگی ئەمریکا لە واشنتن و کەنالێ NRT لە باژاڕێ سلێمانیێ وێ بێ وەشاندن ب وێ هیڤیێنە ئەم بکاربن پتر خزمەتاوە بکن. جا خۆشەویستانم لەم بەرنامەیەدا بەردەوام هەوڵ دەدرێ هەواڵ و ڕاپۆرتی ڕووداوەکانی ناو ئەمریکا و جیهانیش بخرێنە بەر دیدی ئێوەی خۆشەویست. ئازیزانم بۆ بەرنامەی ئەمڕۆ ژمارەیە بابەتتان بۆ ئامادە کراوە لەوانە، ڕەوشی شاری جزیرە لە تورکیا، کۆچی خەڵک لە هەرێمی کوردستانەوە، بەرنامەی ناوکیی ئێران و ئەمانە ژمارەیەکن لەو بابەتانەی بۆتان ئامادە کراون. بڕیارە ئەڵمانیا ژ بۆ کۆنترۆڵکردنا سنووران و ڕاگرتنا پەیمانە شنگن بویە خەما پتر ژ 1000 پەنابەرن ک دوه دوشەنبێ دەربازی ئەڵمانیا بوونە. پۆلیسی ئەڵمانی ژی ئاستەنگێ نوه دادینە لە پێش پەنابەران و پشکنینا ئۆتۆمبیلان ژ ئوستریا دکەن. ڕەنگە ئەف پەنابەر داویا پێلا پەنابەران بن ب ساناهی دەربازی ئەڵمانیا بوونە. وڵاتێک و پتر ژ هەر جهەکی دی پەنابەر ڕوو دکەنێ. لێ ئەف باژاڕێ سنووری ژ سوارن ڤێ شەمەندەفڕە ژ بادا بستێ دێ قۆناغا داوی بە ئەو ڕاستی پشکنینا پۆلیسا دبن. هەنگاری ژ جەمخوا ڕەوشە ئاوەڕتە لە ئۆستانێن باشوور ڕاگەهاندیە ژ بۆ ڕێگرتنێ لە دەربازبوونا پێلا خورتا پەنابەران بەرەف ئۆرپا دێ 24 دەمژمێرێن بۆریدا 9000 پەنابەر ژ سووریێ و وەڵاتێن دی سنوورێن وێ دەرباز کرنە. شەڕ لە شارۆچکەی بێجی بەردەوامە و لەشکری عێراق لە هەوڵی ڕزگارکردنی شارۆچکەکەدان لە توندڕەوانی دەوڵەتی ئیسلامی. لەشکری عێراق لە هەوڵی دوورخستنەوەیەکی تەواوی توندڕەوانی دەوڵەتی ئیسلامیدان لە ناوچەکانی پاڵاوگەکانی نەوتی لێن. ساڵێک زیاترە شارۆچکەی بێجی بۆتە مەیدانی شەڕێکی قورس لەگەڵ توندڕەوانی دەوڵەتی ئیسلامیدا. ڤەگەرن ڕەوشا پەنابەران و کریزا پەنابەران، سیاسەتا 24 ساڵیا سنوورێن ڤەکری یا یەکەتیا ئۆرپی هەلوەشیا دگەل کو هەنگاری، ئەڵمانیا و ئۆستریا بڕیار دانە سنوورێن خوە لە پێش پەنابەران کۆنترۆل بکەن. هەنگاری ڕەوشا ئاوارتە لە باشوورا وەڵاتی ڕاگەهاندیە بۆ ڕاوەستاندنا پێلا خورتا پەنابەران. ئەڵمانیا، ئۆستریا بانگا جڤینەکا بلند یا یەکەتیا ئۆرپی دکن لە دەمێ کو وەزیرێن ناڤخوە نەگاشتنە چ ڕێکەفتنان لەسەر بجهکردنا 120,000 پەنابەرێن سووری و ژ وەڵاتێن دی یێن ڕۆژهەڵات لە سەرانسەری ئۆرپا. هەنگاریا ڕەوشا ئاوەرتە لە دوو هەرێمێن باشوورێ وڵاتی ڕاگەهاند وەکوو بەرسڤ بۆ قەیرانا دەربازبوونا پەنابەران. پێنگاڤا حکوومەتا هەنگاریا لە دەمەکێ دێت پێلێن پەنابەران ڕوویێ خو دکنە وڵاتێن باشوورێ ئەوروپا ب مەرەما گەهشتن ب ڕووژئاڤایا ئەوروپا. حکوومەتا هەنگاریا پەرژانەک لە سەر دەربازگەها سەرەکی دگەل سربیا دامەزراند و تخیب دائێخست و ب دەهان پۆلیس و سەربازێن سیار و پەیا لە سەر تخیبێ بەڵاڤ کرن. پرسا کۆچبەرێن قەیرانێن ڕووژهەڵاتا ناڤین وڵاتێن ئێکەتیا ئەوروپا ناچار کرن بەرسڤەکێ بدن. وەزیرێن ناڤخوویێن وڵاتێن ئێکەتیا ئەوروپا قایل بوون لە سەر دابەشکردنا 40,000 پەنابەرێن ئاکنجی لە یونانستانێ و ئیتالیا لێ نەگەهشتنە ڕێککەفتنەکا سەرتاسەری. دڤێ ئەوروپا ب زووترین دەم لە هەڤ بە و بەردەوامیێ بدە دانوستاندنان. لە داویێ ئەم دزانین وێ دوو بژارە هەبن، یان ئەوروپا دێ ببە قوربانیا پرسا پەنابەران، یان ژی پەیداکردنا چارەسەریەکێ و ب هەڤ ڕا بەرسینگێ ڤێ هەڤڕکیێ ڕاوستن. قایلبوون لە سەر دابەشکردنا پەنابەرێن ئیتالیا و یونانستانێ دەرفەتەکێ ددتە وان وڵاتەکی ئەوروپا بۆ ژیانا خو هەلبژێرن. دیارە کۆچبەرێن قانوونی و نەقانوونی نکارن بریارێ بدن کا لە چ وڵاتی دخوازن مافێ پەنابەریێ وەرگرن. ئەڤ یەک لە دژی پرۆتۆکۆل و ستانداردێن ناڤنەتەوەیی و ئەوروپییە. ئەم و یەکیتییا ئەوروپا لە هەموویان مقاتە نە. لێ پێدڤیەکە سەرەکە هەیە ژ بۆ بجیئانینا داخوازێن وان. ب درێژاهیا ڤێ ساڵێ 403,000 کۆچبەر ب مەرەما ب دەستڤئینانا ژیانەکا باشتر ڕووێ خو کرنە ئەوروپا و دگەل هەموو تراجیدیا و سەرهاتیان بریارا دەربازبوونا دەریایا سپی دان کو پرانیا وان ژ سووریا و عێراقێ نە. چاڤدێرێن کارێ پەنابەران دبێژن هەتا نها 3000 کەسان ژیانا خو ژ دەست دایە. هەندەک وڵاتێن ئەوروپا گازندا ژ ئەڵمانیا دکن کو ب ڤەکری پێشوازیا پەنابەران کر. لێ ئەڵمانیا هەست ب بێهیڤیبوونەکێ دکرد ژ هەندەک ئەندامێن ئێکەتیا ئەوروپا ئەوێن نەڕازی لە سەر دابەشکردنا پەنابەران. خالد فەتاح، دەنگێ ئەمەریکا. دەسەڵاتدارانی تورکیا قەدەغەکردنی هاتوچۆیان لە شاری جزیرە هەڵگرتووە، بەڵام هێشتاش لەناو شارەکەدا ڕەوشێکی نائاسایی هەیە. خەجیجان پارقین، پەیامنێری دەنگی ئەمریکا زانیاری زیاترمان دەداتێ. دوای ئەوەی قەدەغەکردنی هاتوچۆ لەسەر باژێری جزیرە هەڵگیرا، دانیشتوانەکەی لە ماڵەکانیان هاتنە دەرەوە و ڕژانە سەر شەقامەکان تا لە کەسوکاریان بپرسنەوە و بە چاوی خۆیان ئەو وێرانکارییە بەدی بکەن کە گەمارۆکە بەدوای خۆیدا بەجێی هێشتبوو. کەسێ نەدیتیە چەلە قاپی نەمانە سەر زمان پینات بەردن مە مە هەمی ماڵ زاروکێ مە کوشتن سێ بری سێ بریدان هم مال دەرە تنکای فەکی ئینسانە یانی ئەم دەولەتی باربار وحشی تشتێ دنیای دە تاریخا نەدیتیە. حکومەتی تورکیا دەڵێت بەلایەن کەم 32 گەریلای پەکەکەی لە میانەی ئۆپەراسیۆنەکانی بە گوتەی خۆیان دژە تیرۆر کوشتبوو لە میانەی نۆ ڕۆژی ئابڵوقەدانی شارەکە کە لە چوارەوە تا هەشتی مانگی نۆ بەردەوام بوو. بیانی تیە ئەم نە دەولەتێک بیانیە ها بێژێت کوردستان نە عایدێ منە بلا وەک ملکێ مە تەجێ سەر خرا بکێ بلا کەجێ باویژێ سەر. دانیشتوانی باژێرەکە دەڵێن، هێزە ئەمنییەکانی تورکیا 23 سیڤیلی لە میانی ئۆپەراسیۆنەکەدا بە قەناس و چەکی جۆراوجۆر کوشتووە، جگە لە ژمارەیەکی زۆری بریندار. ساعت شەشێ ساعت دوێ شەوێ ئەم تەرەمە کێر و ئەم حەمید ماڵدا هۆل ئەهەمە ئەما ئەلفێ دەبەمە فیشەک دەری دانەوە دەری ئەرێ هەندر جام ژی دەرێ ژی ئەڤ هەردوو سەر یاتاقە خۆ بەردانەوە. ئاخاگیر نێڤەنگە تەختێ خوەدە ژی ئەڕابی ساخە میدارەنەک ئەڤی گوە ئەز مرم ئەڕابی چوومە دەری مامە خوە ڤەکرد ئەم خەڕگێ ئەم وەدی ڤێ وزێدە ئەم ماینە ڤێ عەردە هەفت سەعات ڤیە شەش. تەرمی قوربانیەکانیش لە باژێڕەکە کە کۆرپەیەکی 35 ڕۆژیان لە نێواندا بوو لەلایەن هاوڵاتیانەوە لە ڕۆژی یەکشەممەدا بە خاک سپێدران. جێی باسە باژێڕی جزیرە کە کەوتۆتە باشووری خۆرهەڵاتی تورکیا و هاوسنووری سووریایە و لە عێراقەوە نزیکە، شارێکی سەرەکیی کوردانە کە لە مانگی حەوتەوە ڕووبەڕووی ئۆپەراسیۆنەکانی هێزە ئەمنییەکانی حکومەتی تورکیا بۆتەوە و کە هیچ ئاماژەیەک بۆ کۆتایی پێهێنانی بەدی ناکرێت. شایان پاشا، دەنگی ئەمەریکا. ئالیسا مارکوس، شارەزای پرسên Tirkiya û Kurdan û nivîskara kitêba Bawer û Xwîn mêvana Dengê Amerîka bû. Alîsa Xan gote Kurd Connection ev şerê niha li herêmên Kurdan li Tirkiyeyê di nêvbera pkk û hêzên ewlehiyê de çêdibe xirabtirîn şerê sîh salan e li vî welatî. ڕەوشەکە لە ئێستادا ئێجگار هەستیارە، لە ساڵانی نەوەتەکانی سەدەی ڕابردووشدا ئەم شێوەیەی شەڕ نەبینراوە، تەنانەت لەو کاتەشدا شەڕەکان بەم شێوە خراپەی ئێستا نەبووە، هەردوولا بە تەواوی هێزی خۆیانەوە بەرەنگاری یەکتر دەبنەوە، بەڵام ئەوەی گۆڕاوە بە بەراورد لەگەڵ ساڵانی نەوەتەکاندا ئەوەیە جەنگاوەرانی پەکەکە مەشق و ڕاهێنانی باشتریان پێکراوە، چەکی باشتریان پێیە و هەروەها تاکتیکەکانیشیان باشترە و توانیویشیانە گورزی خۆشیان لە لەشکری تورکیا بدەن، لە بەرامبەریشدا لەشکری تورکیا و دەوڵەتی تورکیا ڕێوشوێنی زۆر قورسیان گرتۆتە بەر بەرامبەر بە خەڵک. ئەوەتا سەیری شاری جزیرە بکە، بۆ چەندان ڕۆژە گەمارۆ دراوە، ڕێگە نەدراوە خەڵک لە ماڵەکانیان بێنە دەرێ، تەنانەت بۆ بەدەستهێنانی خواردن یانیش بچنە نەخۆشخانە. کاتێکی زۆر قورسە وەکو ئاماژەی پێ دەکەی، بەڵام پرسیارەکە لەوەدایە ئەمەی کە ڕوودەدا مانای کۆتایی هاتنە بەو پرۆسەی ئاشتیەی کە چەند ساڵێ لەمەوبەر دەستی پێکرد، ئایا دەرفەتەکان بۆ ئاشتی ماوە یان نا؟ زۆر بە ئاشکرایی پرۆسەی ئاشتی کۆتایی پێهات، بەڵام ئەمە بەو مانایە نییە نەتوانرێت پرۆسەی ئاشتی دەست پێبکرێتەوە، ئەمەش خاڵە گرنگەکەیە. سەروەخت هەبوون کە هەردوولا تووڕە و ناڕەزا بوون بەرامبەر بە یەکتر، بەڵام نەیانگەیاندۆتە ئاستی شەڕ. وەک وتم ئێستا ئەوەی ڕوودەدات مانای ئەوە نییە نەتوانرێت دەست بکرێتەوە بە دانوساندنی ئاشتی، هەر بۆیە پرسیارەکە لەوەدایە ئایا هەردوولا ئامادەن هەنگاوی پێویست بگرنەبەر بۆ دەستپێکردنەوە بە دانوساندنی ئاشتی؟ ئەمە یەکێکە لە پرسیارە گرنگەکان بەڕاستی، بەڵام ئایا ئانکەرە هەمان خوێندنەوەی هەیە؟ ئایا قەندیل هەمان خوێندنەوەی هەیە؟ ئا لەم ماوەی ڕابردوودا لە قەندیل بووم، ئەو کاتەی سەردانی هەرێمی کوردستانی عێراقم کرد، لە قەندیل جەمیل بایکم بینی، بەڕێز بایک جەختی کردەوە لەوەی پەکەکە دەیەوێت پرۆسەی ئاشتی دەستپێبکاتەوە، بەڵام پێویستە تورکیا بە ڕێکخراوانەتر ئەم هەنگاوە بۆ ئاشتی بگرێتەبەر، پێویستە وتوێژی فەرمییانە هەبن، پەکەکە دەیەوێت لە پەیوەندیدا بێت لەگەڵ عەبدوڵا ئۆجەلان سەرۆکی زیندانیکراوی پەکەکە، پەکەکە دەیەوێت بزانێت چی هەیە و چی نییە. بەڵام جەمیل بایک زۆر بە ڕوونی و ئاشکرایی ئەوەشی وت کە هەر چەندێک بخایەنێت شەڕی خۆیان دەکەن ئەگەر تورکیا ئامادە نەبێت لەسەر ئاشتی لەگەڵیاندا ڕێکبکەوێت. ئەی ئەنکەرە، ئەنکەرە چی باس دەکا؟ هیچ زانیاریەکت هەیە لەسەر ئەوەی ئەنکەرە چ هەنگاوێک دەگرێتە بەر؟ ئایا بەو شێوەیە بیر دەکاتەوە؟ ئایا دەگاتە تەبایی یا ناگات؟ دەتوانم بڵێم هیچ شتێکی پۆزیتیڤ نییە لەلایەن ئانکەرەوە. سەرۆک ئۆردوغان بەر لە هەڵبژاردنەکەی مانگی شەش ڕاگەیاندنێکی دا وتی کێشەی کورد لە تورکیادا چارەسەر کراوە و چیدی کێشەی کورد نەماوە و پێویستی بە هەنگاونانی زیاتر ناکات. ئێستاش لە ڕوانگەی ئەم هێرشە قورسانەوە لەناو تورکیا و هەروەهاش بۆ سەر بنکەکانی پەکەکە لە کوردستانی عێراقدا، نیشانەیەکن کە ڕەجەب تەیب ئۆردوغان بە شوێن ئاشتییەوە نەبووە. جەمیل بایک بەردەوام لە کاتی دیمانەکەمدا پێی دەگوتم لە ماوەی دوو ساڵی ڕابردوودا هەر ئاماژەی نێگەتیڤانەی لە حکوومەتی تورکیاوە پێ گەیشتووە، حکوومەت هەنگاوە یاسایەکانی نەگرتۆتە بەر و ئەوەندەش کە پەیوەندی بە پەکەکەوە هەیە ئاگربەست دەمێکە کۆتایی پێ هاتووە، بەڵام تەنها ئەوەیە تورکیا شەڕی دەست پێ نەکردبوو. ئەمە چ جۆرە کاردانەوەیەکی دەبێ بەسەر ڕەوشی هەرێمی کوردستانی عێراقەوە؟ بەڕاستی دوو کاریگەری گرنگی دەبێت، یەکێکیان هێرشەکانی تورکیایە بۆ سەر خاکی هەرێمی کوردستان، هەر لەو هەفتەیەدا کە لەوێ بووم هەشت کەسی سیڤیل لە قەندیل کوژران بەهۆی هێرشەکانی تورکیاوە، دەبێتە مایەی ناجێگیری ڕەوشی ئابووری، خەڵکیش زۆر نیگەرانن، لە هەمانکاتیشدا سەرۆکی هەرێمی کوردستان زۆر نزیکە لە تورکیاوە، ڕێککەوتنی نەوت، بۆڕی و لوولە نەوت هەن، ئەمەش هەڵوێستێکی قورسە، مەسعود بارزانی کار بۆ کورد دەکات لە ناوچەکەدا، بۆ نموونە ئەو ڕاگەیاندنەی لەسەر ڕەوشی تورکیا بڵاویکردەوە و داوا لە هەردوولا دەکات تا بگەڕێنەوە بۆ پرۆسەی ئاشتی و چیدی خەڵکی سیڤیل نەکوژرێن. باشە ئەمەیان لەسەر هەرێمی کوردستانی عێراق، ئەی لەسەر ڕۆژاوای کوردستان ئەمە چ جۆرە کاریگەرییەکی ئەبێ بەسەر سێ کانتۆنەکەوە کە لەوێ هەن و ئەوانەی کە پەیەدە بەڕێوبەرایەتیان دەکا؟ تایبەت بە کوردستانی سوریا دوو کێشە هەن، یەکەمیان زۆرێک لە کوردەکانی تورکیا چوونەتە ڕۆژئاواوە تا شان بە شانی یەپەگە شەڕی دژی دەوڵەتی ئیسلامی بکەن، ئێستا زۆرێک لە کوردەکانی تورکیا پێیان وایە پێویستە پشتیوانی لە پەکەکە بکەن لەناو تورکیادا وەک لەوەی لە ڕۆژئاوا پشتیوانی لە یەپەگە بکەن، لە هەمان دەمیشدا وەها دەکات پەیەدە و یەپەگە سەرنجی خۆیان لەسەر دۆسێی کورد لابدەن یان ئەو مەینەتیانەی کورد کە لە ڕۆژئاوا تیایدایەتی، وەک ئەو شەڕەی هاتۆتە ئاراوە، لەوانەشە چاوی کۆمەڵگای نێونەتەوەییش لەسەر پێویستیەکانی ڕۆژئاوا لابدات، هەر بۆیە دەشێت کاریگەری نەرێنیشی لەسەر ڕۆژئاوا هەبێت. ئەلیسا زۆر سپاست دەکەم. زۆر سپاس. Thank you very much. دەبێت ڕۆڵی وڵاتەیەکگرتووەکانی ئەمریکا چی بێ هاوکاتی هەروا دێ و زیادبوونی شەپۆلی پەنابەران لە ڕۆژهەڵاتی ناوەڕاستەوە؟ ئەی هاوڵاتیانی ئەمریکایی چۆن لەم مەسەلەیە دەڕوانن؟ هێرۆ زەنگەنە بەدواداچوونی لەسەر ئەم دۆسێیە کردووە. کۆشکی سپی دەڵێت سەرۆک ئۆباما قایل بووە بەوەی لە مانگی داهاتووەوە ڕێگا بەو پەنابەرانە بدرێت هاتنیان دەست پێبکەن. سەرۆک فەرمانی داوە چۆن بتوانین چۆنێتی وەڵامدانەوەمان خێراتر و زیاتر بکەین. یەکێک لە شتەکانیش کە ئەمریکا دەتوانێت بیکات، وەرگرتنی پەنابەرانی زیاتری سوریاییە. کۆشکی سپی لەژێر فشارێکی زۆردا بوو کە کاری زیاتری مرۆڤایەتی ئەنجام بدات لەم قەیرانەدا. سیناتۆری کۆماری جان مککەین هەردەم ڕەخنەگر بووە بەرامبەر بە ڕێبازی سەرۆک ئۆباما. ئەم قەیرانە هەر لە خۆوە دروست نەبووە، وەکو بۆمەلەرزەیەک یان زریانێک، ئەمە دەرەنجامی چاوەڕوانکراوی ڕێبازی ڕێبەرایەتیکردنی لە دواوەی ئەم بەڕێوەبەرایەتیەیە. نەتەوەیەکگرتووەکان دەخوازێت هەتا کۆتایی ساڵی داهاتوو ئەمەریکا و وڵاتانی ڕۆژئاوا زیاتر لە 130,000 پەنابەری سوریایی وەربگرن، هەندێکیش پێیان وایە ئەمەریکا دەبێت زۆرتری پشکی بەرکەوێت. ئەمە قەیرانێکی مرۆڤایەتییە پەیوەندی بە یەک وڵاتەوە نییە، ئێمە باسی ئەمریکا دەکەین وەکو زلهێزێک، هەروەکو چۆن لە ڕابوردووشدا ئەم کارەی کردووە، بەتایبەتی پەنابەرە سورییەکان. بەڵێ دەبێت ئەمریکا مافی پەنابەری بە ژمارەیەکی زیاتر لەوانە بدات. بەڵام هەر لەناو ئەمریکاشدا ڕایەکی تریش هەیە کە مەرج نییە یارمەتیدان هێنانیان بێت بۆ ئێرە. ئەوەی پێویستە یارمەتی بدەین کوردەکانن، جا دڵنیا نیم لەوەی پێویستە بیانهێنین بۆ ئێرە یان نا، چونکە لێرە کێشەی مەکسیکییەکانیشمان هەیە، بەڵام دەبێت یارمەتیان بدەین، دەبێت هاوکاری دراوی بکەین بۆ نیشتەجێکردنیان. بەڵام هەندێک هاووڵاتی تر پێیان وایە ئەم قەیرانە لە ئەنجامی سیاسەتی دەرەوەیی هەڵەی بەڕێوەبەرایەتی ئەمەریکادا دروست بووە. من پێموایە پێویستە زۆر دڵسۆز بین لەگەڵ پەنابەرەکاندا، ئێمە هۆکاری خوڵقاندنی ئەو ڕەوشەین لە ڕۆژهەڵاتی ناوەڕاست، دەبێت ئێمە بەشێک بین لە چارەسەرکردنی ئەم قەیرانە، ئەمە ڕاو بۆچۆنمە. ئەم وەڵامەی ئەمەریکا لە چاو ئەو قەیرانە گەورەیە زۆر نییە. کاتلین نولاند لە ئینستوتی ڕێبازی پەنابەران بە ڕێگای سکایپ بۆ دەنگی ئەمریکا دوا. ئەگەر ئێمە ژمارەکەمان بۆ 100,000 لە ساڵێک بەرز کردباوە، بە ئاسانی دەمانتوانی 35 بۆ 40,000 سوریایی وەربگرین. ڕاگەیاندنەکەی کۆشکی سپی لە کاتێکدایە کە فشاری زۆریش هەیە لەگەڵ وەرگرتنی پەنابەراندا، نابێت مەسەلەی ئاسایشی ئەمەریکاش فەرامۆش بکرێت. هێرۆ زەنگەنە، دەنگی ئەمریکا. و لێرە لە ئەمریکا کێسەک تایبەت یە پەنابەران. موقەدەم کەریمیان کوردەکی ڕۆژهەڵاتە دەست بێ گرەڤەکا خۆبەرچیبوونێ کریا لە پێش ئۆفیسا پەنابەریێ لە فێرفاکس ئوستانی ڤرجینیا وەک نەڕازیبوونێ لە هەمبەر ڕەفتارێ دەزگەها پەنابەریێ لە ئەمریکا دگەلوی کو 12 ساڵن ئەو لە ئەمریکایە و هێشتا گرین کارت ناسنامەیا نیشتەجیبوونا بەردەوام لە ئەمریکا وەرنەگرتیە. شاهد عەلەوی سەردانا کەریمیان کرد و ئەف راپۆرت ئامادە کریا. دوای 12 ساڵ چاوەڕوانی دەرگای بەخت بەلای موقەدەم کەریمیانەوە مانگرتنە لە بەردەم فەرمانگەی کۆچ و کۆچبەران، دەیەوێت لەو ڕێگەیەوە پیاداچوونەوە بە دۆسیەکەیدا بکرێت. بەپێی یاسای ئەمریکا، پەنابەرێک کە بە فەرمی لەم وڵاتە وەردەگیرێت، دوای ساڵێک مانەوە لە ئەمریکا دەتوانێ داوای گرین کارت بکات و دوای چەند مانگ گرین کارتەکەی وەربگرێت. ساڵانە سەدان هەزار گرین کارت بە تازە نیشتەجێبووانی ئەمریکا دەدرێت. لە 2003 وە من تا ئێستە لێرەم هەموو سێ مانگ جارێک نامەیەکم بۆ ئەنێرن ئەڵێن تۆ کەیسەکەت چەک ئەکەین تا ئێستە من بۆم ڕوون نەبووەتەوە ئەم مامەی 12 ساڵەیە لەو ماوەیەدا ئەوان چیان کردووە منیش لەبەرئەوە هەموو ڕێگایەکم گرتووەتە بەر هەموو ڕێگەیەکی قانونیم گرتە بەر هیچ جوابێکی نەبوو بۆم. موقەدەم کەریمیان ئەندامی حزبی دیموکراتی کوردستانی ئێران بووە و لە ڕێگای تورکیاوە گەیشتووەتە ئەمریکا، بەڵام دەڵێت پشتڕاست نییە وەرنەگرتنی ئەو پەیوەندی هەبێت بە ئەندامبوونی لەو حزبە. لە 2004 ئەمریکا بڕیارێکی دا ئەو خەڵکانەی کە دەستیان بۆ چەک بردووە بەرعەلەی دەوڵەتەکەیان لە لیستێکی ڕەشی داناون لە سورەتێکا کە من ئەو کاتە ئەو بڕیارە دراوە لە خودی ئەمریکا بوومە. نوێنەری حزبی دیموکراتی کوردستانی ئێران لە ئەمریکاش دەڵێت، لە ڕاستیدا کێشەیەک نییە کە پەیوەندی بە حیزبی دێموکراتەوە بێت، لەبەرئەوەی چەندین جار تا ئێستە ئەندامانی ڕێبەرایەتی ئێمە هاتوونەتە ئێرە بێ ئەوەی کە هیچ کێشەیەکیان بۆ ویزا بێت. ئەگەر قەرارە کێشەیەک پەیوەندی بە حیزبی دێموکراتەوە بێت لە ڕاستیدا یعنی وەڵامی ئەوانەوەیە کە لە ڕاستیدا ویزا سادر ناکرێت بۆ ئەندامانی ڕێبەرایەتی حیزب. بەرپرسی فەرمانگەی کۆچ و کۆچبەرانی فەیرفاکس کە هاتبوو موقەدەم ڕازی بکات واز لە مانگردن بێنێت و خواردن لەسەر بگرێتەوە، ئامادە نەبوو لە پەیوەندی لەگەڵ داواکاریەکەی موقەدەم هەڵوێست بگرێت و قسەمان بۆ بکات. بەرپرسی بەشی میدیایی وەزارەتی ئاسایشی نەتەوەییش کە فەرمانگەی کۆچ و کۆچبەران بەشێکە لەو وەزارەتە، تەنیا وتی بەپێی یاسا ئەوان ناتوانن لەسەر کەیس تاکەسی لێدوان بکەن. ئاخر نینیچ کە ڕەیسی خودی immigration هاتە خوار لەگەڵ منی کرد ئەڵێ من تەنیا ئەتوانم نامەیەک بنووسمە سەر کەیسەکەت. هەندێک لەو پارێزەرانەی لە بواری گواستنەوەی خەڵک و نیشتەجێکردنیان لە ئەمریکا ئیش دەکەن و هەروەها بڕێک لەو خەڵکانە ڕۆژانە سەردانی ئەم فەرمانگە دەکەن، دێنە لای موقەدەم کەریمیان و سۆز و پشتگیری خۆیان بۆ دەردەبڕن. من داواکاریم ئەوەیە کە وەزعیەتم ڕۆشن بکاتەوە، 12 ساڵ لێرە چاوەڕێ، دوو ساڵ لە تورکیە ئەمە 14 ساڵ، لە 97 ەوە تا ئیستا من پەنابەرم، هێشتا وەزعیەتی من بلا تەکلیفە. هەندێک لە کوردانی دانیشتووی ڤیرجینیاش لەم چەند ڕۆژەدا پشتگیری خۆیان بۆ موقەدەم دەربڕیوە و سەردانیان کردووە. نەرمین مەحموودی کە 23 ساڵە دانیشتووی ئەمریکایە. لە وڵاتێک وەکوو ئەمریکا کە شتێک ئاواکەی وەکوو hunger strike یا protest ێکی ئاواکەی کە چەند ڕۆژی پێشێت وەکوێ هەتا کە ئەگەر نەیەن ڕۆژەکەیە بەڵ یا بەد کەیسەکەی هەر تەمەشاکەن یانی awareness ێک یانی شتێک ئەکەی کە ئەوان بزانن کە تۆ جوابێک سەوێ. لە ئەمریکا خەڵک زۆر بە کەمی بۆ مافێکی یاسایی پەنا دەبەنە بەر مانگردن، ئەم هەوڵەی موقەدەم تاقانەیە بەڵام دوای 12 ساڵ چاوەڕوانی. شاهد عەلەوی، دەنگی ئەمەریکا. هەڵبەت دەخیل لە پاش مانگرتنەکەی دەزگای کۆچبەری لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا گرین کارتی دا بە کاک موقەدەم و ئیدی مانگرتنەکەشی شکان. کەواتە زەحمەتیا پێش ڕۆژا برسیبوونا پێش ڕۆژان بەرهەمەکی باشە بوو ئەمژی پیرۆزباهی لویت کین. هەروا دێ و خەڵکی زیاتر لە هەرێمی کوردستانی عێراقەوە زێدی خۆیان جێدەێڵن بەرەو وڵاتانی ئەوروپا و گلەیی و گازەندەیان هەیە لە بارەی سەختی ژیان لە هەرێمی کوردستاندا. کاوە عومەر، پەیامنێری دەنگی ئەمریکا ئەم ڕاپۆرتەی ئامادە کردووە. چوونا خەلکی لە هەرێما کوردستانێ یا بەردەوامە و تایبەت ئاوارە، لەوڕا بە ڕێژەکا بەرچاڤ سەردانا ڕێڤەبەرییا پاساپۆرتا لە دهۆکێ دکەن بۆ وێ چەندێ وەڵاتێ خۆ بجه پێلن. بە گۆرەی گۆتنێن هاوڵاتیان دیرکەتن ژ وەڵاتی تاکە چارەیە بۆ هەمی پرسگرێکێن دکەڤنەت ڕێیا وان دا، ژ بەر کو نەد گەشبینن ژ بۆ پاشەڕوژەکا ئاڤا هەبیتن. خوە ئەدی چمە وێرێ هەماش کل وێرێ واستا نەبیت بلا خود چلمە بکەن بلا علمە بکەن و نکە مشاهدە سیا دەرە خستی منا تقدیم کریە شرطایە پا بوش منا کنە شرطا ما نبین چه شهادە سێ دەرخم هەمە وێرێ واستا مادام واستا وێرێ ئەنا وین مەر کوردستان. دەچم وێک بە دەچم ئەس بۆچی ئەس نامێنم دەچم نینە خۆشیت نەمایە خۆشی نەمایە یعنی بۆ جوازی ئەسێت لێم یعنی ساڵەکە دیب جوازێ ببم ئەڤەر کێرێ دەدیتە ئەڤەر تەلکێرە دیتە هەوی هەتا بەدل کەم سێ هەیڤا شەش هەیڤا ئەس پێ بەبوویمە هەتا هەوی من چێکریە جنسی عراقی هۆسای کێ. هەر di evê mijarê de çalakvanên civakê sivîl û rojnamevan di ewê baweriyê de ne ku çûna xelkî bo dervey welatî guneha part û layenên siyasî ye. Ji ber ku her ji destpêka girjî û aloziyên di navbera part û layenên siyasî de heyn roj bo rojê jimara xelkî berew zêdebûnê ye. Ser vî wez'ê siyasî ev ke herêm tê de dijîtin. Gelek ca dibêjin ji ber şerê dijî DAIŞ e bes em ez pêçewane dibînim ku par heta ev sal e 1400 şehîd me li Kurdistanê dayîn ew jî xir gencê di parêzgehê me ne yê di Kurdistanê ne. Ev e bo xelkî bo dinyayê xirê jî ya diyar kirî ku genc Kurd ji ber dijminî narevîtin belku ev wez'ê siyasî Herêma Kurdistanê partî siyasî ku baweriyek bo xelkî nehêla ku êdî di vî welatî de bijît. Ew xalek. Xala duwê ya dî jî qeyrana darayî ku bi mayê du sal e dirêj bû ku wez'ê xelkî gelek gelek berf nearamiyê veçitin. Bi gorey ewan amarên dest bi dengê Emrîka ketîn ku ji layê rêkxirawa mend bo yeksanî hatîne komkirin, heya niha pitirî 40,000 kesan li sinorê Herêma Kurdistanê koç kiriye. Zêdebarî çûna ol û netewên kemîne wekî Êzdî û Kiristiyanan. Her wesa rêkxirawa navhatî di raporteka nefermî de diyar ket ku Kiristiyanên deşta Mosil bi rêjeya 50 sedê koç kiriye. Kawa Omer Dengê Emrîka, Duhok. Em careke dî vegerin Amerîka û cudahiyên mezin hene li ser rêkeftina navokî di gel Îranê. Me raportek heye jê xwepêşandaneke parêzgarên dijî rêkeftinê li Washington lê berî wê gelo welatên Ewropî wê çawa serederiyê di gel Îranê bikin û ew ê bi çi şêwey dorgirtinan li ser Îranê hilînin? Bersiv di vê raportê de. وۆڵفگانگ ئیشینگر کە ماوەی سێ ساڵ جێگری پێشووی وەزیری دەرەوەی ئاڵمان و ماوەی پێنج ساڵ باڵوێزی ئاڵمان بۆ ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا بووە، چوارشەممە لە بونیادی کارنێگی بۆ ئاشتی نێونەتەوەیی ئەم ڕێکەوتنەی زۆر بە گرنگ وەسف کرد. پێم وایە ئەمە کاتێکی مێژووییە. ئێمە لە نێوان ئەوروپا و ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکادا جیاوازییەکی زۆرمان سەبارەت بە ئێران لە ماوەی دەیان ساڵی ڕابردوودا هەبووە. ئێمە و بە گشتی ئەوروپایەکان بە ئەو ئاکامە گەیشتووین کە پەیوەندی خۆمان لەگەڵ ئێران بەردەوام بکەین. بەو شێوەیە نییە کە مەرجێکی تەسلیم بوونی بە تەواوی ئێران لە بەرامبەر کۆمەڵێک وڵاتی خاوەن هێزی دەرەوە بێت. ژان ماغی، سەرۆکی گرووپی قەیرانی نێونەتەوەیی و دیپڵۆماتی پێشووی فەڕانسە، پێی وایە ئوڕووپایەکان بەڵێندار بەو ڕێککەوتنە دەبن. پێم وایە ئورووپاییەکان زۆر بەڵێنداری ئەو ڕێکەوتنەن چونکە بۆ ئەوان نەک هەر ئاکامی چوار ساڵ وتووێژ بەڵکوو ئاکامی 12 ساڵ وتووێژ و هەوڵدان بۆ ئەوە بووە کە ڕێگایەکی دیپلۆماتی بۆ مەسەلەی ناوەکی بگرینە بەر و مسۆگەری بکەین کە ئێران خاوەنی چەکی ناوەکی نەبێت. وۆڵفگانگ لە هەمان کاتدا ئاماژە دەکات کە ئەم ڕێکەوتنە وڵامدەرێک بۆ چارەسەری ڕەفتاری خراپی ئێران چ لە ڕابردوو و چ لە ئێستادا نییە. هەڵبەت پێدادەگرێت کە سەرکەوتنی ڕێکەوتنەکە بە پەسندکردنی ئەمریکاوە بەستراوەتەوە. داخوا ئێمە بتوانین بەرژەوەندی لەو دەرفەتە وەربگرین یان کەڵکی لێ وەربگرین، لە بناغەدا بە پەسەندکردن و پشتڕاستکردنی ئەمریکاوە پەیوەندی هەیە. باوەڕم پێ بکەن ئەگەر ئێوە ئێمە بەسەر ڕێککەوتنێکی شپرزە و سەرنەکەوتوودا بەجێ بێڵن و ئەمریکا پەسەندی نەکات هەموو دەرفەتەکانی بەرەوپێشچوونی سەبارەت بە ڕۆڵی داهاتووی ئێران لە قەیرانی جۆراوجۆری نێو هەرێم و کارەساتی سووریا لەناو دەچن. لە سێنێتی ئەمریکادا دیموکراتەکان توانیان پێشی کۆماریەکان بگرن کە دەنگی ناڕەزایەتی لەسەر ڕێکەوتنەکە نەدەن، بەڵام سەرۆکی ئەنجومەنی نوێنەران دەڵێت دەنگی لەسەر دەدەن. ئەو ڕێکەوتنە خراپترە لە هەر ڕێکەوتنێک کە دەکرا لە ماوەی ساڵی ڕابردوودا پێشبینی بکەی. بۆیە بەرپرسیارکردنی ئەندامان بەشێکی گرنگە لە کاری ئێمە و ئەوان خەریکن دەنگی لەسەر بدەن. هەتا 17 ی سپتامبر کۆنگرێسی ئەمریکا دەرفەتی بۆ دەنگدان لەسەر ڕێکەوتنەکە هەیە. سەلاحی پیرۆتی، دەنگی ئەمریکا. کۆنەپارێزانی ئەمریکاییش جەخت دەکەنەوە لەوەی ڕێکەوتنی ناوکی لە بەرژەوەندیی ئێرانە و بەمەش تێرۆریستان سوودمەند دەبن. کۆنەپارێزان لە مشتومڕێکی بەردەوامدان لەگەڵ بەڕێوبەرایەتی ئەمریکادا. کورد کۆنێکشن ئامادەی یەکێک لە گردبوونەوەکانی کۆنەپارێزان بوو کە تی پارتی کۆمارییەکان ئامادەیان کردبوو. لە پێش پشتەڤانên xwe navdarên Komarî ji wana berbijarên hilbijartinên serokatiyê xirabiyên rêketina navokî ya civaka nêvneteweyî digel Îranê şirove kirin. Birêveberiya Obama wê bibe serkêşa cîhanê ya alîkariya diravî ji radîkalên terorîsta Îslamî re. Komarî û parêzyarên Kongresê Amerîkî bawer dikin rêketina navokî digel Îranê ne bes rê li dirustkirina bomba navokî nagire, belku Amerîka û dostên wê dêxte pêş xeterê. Ew dibêjin hikûmeta Obama destê Îranê berdaye û pitir azadiyê dide Tehranê alîkariya komelên radîkal û tîrorîst bike. Em nikarin çi bikin û çi bi destê me ve nayê. Em ji bal kesên nezan ve têne bi rêvebirin. Piştevanên komarî û parêzyarên xwepêşandan li pêş Kongresê dikirin, gotinên rêberên xwe dubare dikirin sebaret rêketina navokî û rejêma Îranê. Ev rêkeftineka gelek xirab e çimku Obama dê alîkariya welatekê bikit piştevaniya li tîrorê dikit û dê çekê bite wan kesan ku bêxem dê bikar înin dijî cîhanê bi taybet Îsraîlê û dê milyoneha xelkê kujin. Ev xirabtirîn rêkeftin e çimkî rêberê bilind yê Îranê bi dengê bilind dibêjît mirin bo Amerîka. Em bi sedan milyar dolaran dideyne wî û ew dê wî pareyî dete Hemas û komelên din yên terorîstî. Komariyên Kongresê Amerîkî helwestê xwe tomar dikin. Herçende ew dizanin nikarin rê li rêketinê bigirin. Lê dîsa dûr nîne ew pirsek qanûnî li dijî birêveberiya Obama tomar bikin çunku li destpêka rêkeftinê tevaya zanyariyan nedane Kongresê. Try peace, it works! Di nav xwepêşanderan de xelk hebû piştevaniyê li rêketinê bike. Li gora baweriya min bijarek baştir li vê demê nebû. Obama karê ji bêt diket û eger ev rêkeftin pesend nebit, em dê hengawekî paştir diçîn. Bi rêka helanîna toleyan li ser Îranê, Îran wê bi milyarên dolara bi dest xwe ve bêxe û wê berdewam be li ser piştevanîkirina komelên tîrorîstî ew in ku dijatiya Amerîka û Îsraîlê dikin. Lê kêşeya wan ew e di civata sînatoran de wan hin deng nînin eger biryareke rêgirtinê ji aliyê serokî ve hate vîtokirin ew vîtoya bête pûçkirin. دەست خۆش دەخیل. ئەڵبەتە ڕۆژی حەفتەی مانگ ئەگەر بێت و کۆنگرێس بڕیاری یەکلاییکەرەوەی خۆی بدا کۆتایی بەم مشتومڕە دێ بۆ ئێستا، بەڵام پێناچێت لە بەتایبەتی لە هەڵبژاردنەکانی سەرۆکایەتی ئەمریکادا ئەم مشتومڕە کۆتایی پێبێت و دەبێتە بابەتێکی زۆر گەرم و گوڕ. بەردەوام دەبێ بەڵێن ڕاستە وەکی تە گوتی divê کۆنگرس تشتێکی بکە و لێ نکارە تشتێکی بکە چونکە سەرۆکی ڤیتۆیە هەیوێ ڤیتۆی بکاربینە ئەف ڕێکەفتن وێ بکەفتە کاری هەڵبەت لە دەمەکی زوو وێ دەست پێ بکە دەست پێ بکە بەڵێ. بەێ بینەرین کورد کۆنەکشن ji دەنگی ئەمریکا لە واشتن و سەتەلایتا NRT li Silêmaniyê em xatirê ji we dixwazin bo niha lê em ê li roja heyînî careke dî bigihîne dîdara we. Heta wî demî û hemû deman stafê Kurd Connection hîviyên silametiyê ji we re dixwazin.